بینرانی برای امکات تام باش. عزیزان ماوی که محمودی احمدی نژاد هراهوریای که تبلیغاتی و رخست و که گویا قوه قضاییه عدالت نپارزه و بیت المال حیف و میل دکرد. گویا آقای احمدی نژاد دورانی 8 ساله ریاستی جمهوری که خوی لبیر چوتوا که پاش کارسات جنایت بارکانی سالی 67 دتوانین بلین یکی لرشترین دورانک بو که آقای احمدی نژاد ریاستی جمهوری حزب جمهوری اسلامی لأستو بو. بلام استا که قوه قضاییه کایگ لکیوگ لدزیو مالویرانیو بدناوی دورانک برحال تا رادیگ باس دکات امرو آقای احمدی نژاد بیری که تو که باس لعدالت که باس لاموالی بیت المال که باس لوب که امرو دزی هیا جاسوسی هیا نظرم مالم نو اشتانه دبی بزنی احمدی نژاد لم هراهوری تبلیغاتی که وری خستو مبستی چیه بو اما بستا لگل بریز دکتر محمد رحیمی امرو که هین لیره لبرنامه کدا که هیوادارم بتوانین تا اوجگی که امکانی ببیر لسر ام مسلب کولی نوا که دکتر من زور زور سپاس دکم و بخیر بی بو ام برنامه یا هر وکو لسر تاو اشارم پیا کرد ام روزانه جاری که تر شاهدی کشی احمدی نژاد لگل هاو بیرکانی لدیجی قوه قضاییین که سرتا چون لشا عبدالعظیم اعتصابیان کردانیشتن که لگل مخالفکانیان برو رو بون و ناچار بون اویان بجهش بلام دبینین لطور مجازیکان دا هم خوی و هم هاو بیرکانی انواعی به هر حال قصیان کردو لسر قوی قضاییه لسر وضعیت که امرو لآراده لسر امو امانه قصیان کردو من پرسیاره کموی که اولا بس نشینکان یعنی اعتصابکان کلا شاه عبدالعظیم ابو بچما بس بو و او تبلیغاتی که امرو که بالحال او هم دیکن و گویا خویان لی برین بما بس چیه سلام هيا هاور محمد بو ایو بو همو بینرانی برزی تلویزیونی کوملا در سنت و فرهنگی خلقی شیعه مذهبی ایران دا شاه عبدالعظیم جگایی که دور تایبتی هست، جگایی که برزی هست. یعنی خلقی هجار که توانه روشتن با حج و با نجف و کربلایان نبید معمولا با مسئله توافی خویانه و حین مذهبیانه و هیان نشنه او سر رای او دیسان لمیجوی شیعه دا بس نشینی لو مقبره دا مجوی که هست، چطه که سمبولیکه لپیشو دا روی داو امشتا خلقی شیعه مثلا کسانی فعالی شیعه و امانه کواتا باره که تبلیغاتی هیم چطه که چونه تاوی دانشتون و لناو خلقی هجار دا باره که سازمانگرانه هی بویان یعنی چون خودی او خلقش اچنه اوی هست به حال چاره نوسی دکن لگو یعنی بوی که احمدی نژاد و هاو کارکانی چون لوی دانیشن او روژا یعنی اوه واهی نکا بخل که ایمه همو من یک چاره نوس من هی و ظلم من لدکره تو امان و او سکالای که کل سیستمی حاکمی دکن باشه ویا چون که رمزه کی تایبتی هی عرضم کلن او خلکی فقیر و هجاری و لنتیجه نا آگاهی مسلمانی شیعه دا لعین حال دا او عمل واقو کردیان به اصلاح هیچ ضربه یک نادت دا جمهوری هیچ گرانکاری یک بدوای خوی دا ناینید صرفا باره که تبلیغاتی و معنی و اوانه وکو کسانه که یعنی وکو تاوان رژیم نتوانه بیده تا قلم چون کاره که او تونیه هر کسی که شیعه مذهب اچه تا شاه عبدالعظیم بلا ما ای که لسر چی هم کارا کن و او بریاریان دا دوای او اگر لبیرد به کاندیداتوری آقای احمدی نژاد رد بوا و تنانت پیش او وقتی که لانتخابات مجلسی پیشتر دا یعنی ایتر
هەوادارانی ئەحمەدی نژاد یا ئەو جەناح تعداد یان هاتە خوارەوە بۆ دۆخ حدود دا نەفەر یعنی فراکسیۆنەکەی ئەوان کەواتە وەجهەیان لەناو خەڵکدا زۆر زۆر هاتە خوارێ هەم بۆ مەسەلەی مەجلیس هەم ئەوەی کە نەهایەتەن بلاخەرە کاندیداتوری خودی ئاغای ئەحمەدی نژاد یان ڕەت کردەوە زۆر لە سەرانی ئەم جەناح بە تاوانی فەسادی ماڵی و ئەوانە دادگایی کران کە ئەگەر لەبیرتان بێ ئاغای ڕەحیمی مەعاونەکەی ئاغای بەقایی و ئاغای جەوانفێر و ئێستا تەنانەت کار گەیشتووە بە شوێ بە جێگایەکە هەڵیان پێچاوە لە ئەسفەندیار ڕەحیم مەشایی کە سەرۆکی فکری ئەو جەناحەیە و خودی ئاغای ئەحمەدی نژادیش جا بەڕاستی لەبەر ئەوەیە کە مەجبور کراون ئەمانە کە ئەو شەڕەوە ئەو شەڕ و کێشەوە هەیانە لە دەرونی خۆیاندا بە ئیسلاح کە کێ دەسەڵاتی بەدەستەوە بێت و ئەمانە و هەمیشە ئەوە شتێکی نەنووسراو بووە یان توافقێکی نەنووسراو بووە لە نێوان تەواو جەناحەکانی جمهوری ئیسلامیدا کە ئەو شتە دەرونیانیان ئەلەنی نەکەنەوە ئەمان لەژێر فشارێکە کە بۆیان هاتووە عەرزم کرد لەوێەوە کە ئەحمەدی نژاد بە ئیسلاح چی بڵێم خۆی بە هیچ دەرەجە یەکی وڵات دەزانی گەکاریان گەیشتووە بەم شوێنە بەڕاستی یانە مەجبورن شتەکە بە ئەلەنی کردنەوەی ئەو شتانە بە شێوەیەک قوێ قەزاییە وادار کن کە دەست لە تەعەرروس هەڵبگرێت لە دژیان و هەروەها کە ئەبینی تەبیعەتی ئێقدامەکەشیان تەهەتا ئێستێ تەبیعەتێکی دیفاعی هەیە و نیشانەی عەجز و ناتەوانیانە چونکو ئەگینا مەسلەی فەسادی ماڵی و دزی و بەرتیل و ئەو جۆرە جەنایەتە کە جمهوری ئیسلامی کردوێتی کاری ئەمڕۆ دوێنێ نییە هەروەها کە فەرمو جەناب دکتۆر باس لەسەر ئەوە دەکا ئەڵێ عەداڵەتی کۆمەڵایەتی ئیمڕۆ پێشێل دەکرێ و باسی چەند خسڵەتی دزیێوی تری جمهوری ئیسلامی دەکا ئیقوێ قەزاییە بەتایبەت باسی دزی دەکا باسی 63 حسابی بانکی دەکا باسی جاسوسی دەکا باسی حیف و میلکردنی بیت المال دەکا و زۆر شتی تر لەمانە دەڵێ ئەڵێ من هیچ کام لەوانەم نییە و هیچ کام لەوانە نەبووم ئایا ئەمە یەک هەمین خسڵەتهایەکن کە ئەحمەدی نژاد تازە پێیگەی بێ یا هەر لە سەرەتای جمهوری ئیسلامیەوە ئێمە شاهیدی ئەوە بووین کە جمهوری ئیسلامی ئەم خسڵەتانە وەکو ئاوەڵ دوانەی خۆی لەگەڵ خۆی هەمیشەیە ناویەتی ئێمە ڕۆژ نییە نەبیسین فلان کەس ئەوەنە میلیارد دلاری بردو ڕۆی ئەویتر ئەوەنە هزار میلیارد نازانم فلانی پولشویی کرد و ئەم جۆرە شتانە مەبەست چییە ئالەمانەی کە ئیمڕۆ ئاغای ئەحمەدی نژاد دیسان باسیان دەکات سێ نوکتە من عەرز دەکەم لە جوابی ئەو پرسیارە یەکەمینیان ئەوەیە کە ئەحمەدی نژاد لە هەموو توندپێچێکی جمهوری ئیسلامیدا بەشدار بووە هەر لە ڕۆژی ئەوڵەوە هەتا ئێستا و تا ڕادەیەکی زۆر جمهوری ئیسلامی بەڕاستی بە ئەحمەدی نژاد و ئەو سیاسەتانەوە پێناسە ئەکرێ لەبیرت بێتە گرتنی سەفارەتی ئەمریکا دروشمی پاککردنەوەی ئیسرائیل لە سەفحەی ڕۆژگار ئیقتیسادی مقاومەتی و ئەوانە بەرامبەر بە فشاری تەحریمی غەرب کاغەز پارە ناوبردن لە مەسەلەی تەحریمەکان سودوری جنبشی هاوشێوەی لە خۆیان بۆ وڵاتانی تری دەوروبەر ئێستێ لە عێراقا نمونە ئاشکراکەی ئەوین پەلکوتانی بۆ ئەمریکای لاتین کە ببێت بە بە ئیسلاح ڕقابەتێکی ئیقتیسادی بکە بەهێزکردنی بنیای نظامی جمهوری ئیسلامی دەبیرت بێت لە کابینەی یەکەمی ئاغای ئەحمەدی نژادا بە زۆری سوپای پاسداران بوون پێیانە وت کابینەی سوپای پاسداران و هەر ئێستاش مەسەڵەن ئاغای وەحیدی ئارژانتین بەدواوەیە کە وەزیری دفاعیەوە بووە یانێ ئەمە خاڵێ کە کەواتە ئەهەمیەتی بووە لە جمهوری ئیسلامیدا نوکتەی دووەم ئەوەیە کە بەڕاستی شەڕەکەیان ئیختلافەکەیان مەسەلەکە ئەوە نییە کە دزی و یانێ ئاغای ئەحمەدی نژاد لە دەستی دزی و فەسادی برایانی لاریجانیەوە بە تەنگ هات بێ ناڕازی بێ لەوە و بە بۆنێ ئەوەیە کە ئیفشاگری ئەکات
چونکو هەروەها کە فەرمووت هەموو لایەکیان ئەیکەن تر هەمویان غەرقن لەم مەسەلە. مەسەلەکە لە ڕاستیە ئەوەیە کە ئەحمەد نیژاد بەم کارانەوە کە ئیکایسە دێت لە فەیسبووک بڵاویەکەنەوە لە شوێنی جۆرا و جۆر وەمانە سپۆڕنانی جۆرا و جۆرە کات و ئەو نوکتانە کە جەنابەت فەرمووت شەسووسێ ئەڵێ و مردم وەڵڵا من مەسەلەن ئەڵێ منداڵەکەم جاسووس نییە، براکانم کارچاقکۆن نین، خۆم بە پول پارۆ ناکەم، زەوینم لە ئەتراف خۆم هی نەکردووە، کاپۆ نەکردووە بۆ خۆم و ئەو شتانە ناو شەسووسێ حەسابم نییە لە پارەی مەسەڵەن قوێ قەزاییەکە چوزانم سەحمە سوودەکەی هەڵگرم بۆ خۆم. گشتیشی مەبەستی یاغێ ئامەلی لاریجانیە، سادق لاریجانیە کە ڕەئیسی قوێ قەزاییە و بەڕاستی یانێ مەسەلەکە ئەرزم کرد ئەڵێ کە من و هاوڕیانم چیمان بۆ جمهوری ئیسلامی نەکردووە کە لاریجانیەکان کردبێت یان و ئێستا ئەوان بەو هەموو دزیەشەوە کە ئەیکەن سەرۆکایەتی دوو بەش و نیوی یانەی مەهەم مەجلیس هەمی قوێ قەزاییان هەیە، هەم برایەکی تریان جەواد کە مەسەلەی چوزانم مافی مرۆڤی جمهوری ئیسلامی لە ئەستۆی ئۆمانە. واڵێ ئێمە چیمان نەکردووە کە ئەوان کردبێتیان ئەوان بەو شێوەیە و ئێمە بەو شێوەیە دوور خرابێتینەوە. ئەگینا کاک محەممەد هەموو جەناحەکانی ناو جمهوری ئیسلامی خاڵی سێم ئەمەیە لەسەر یەکش تەوافوقیان هەیە، ئەویش ئەوەیە کە ئیفشاگەری لەسەر زەعفەکانی خۆیان لەسەر دزی لەسەر فەساد لەسەر ئەو شتانە نەکەن، چون ئەوە وەکو ئەوەیە کە وەکو کەسێک ئەو شتێک ئەڵێن غەزەنفەر گۆڵ لە خۆی دەدا لە بازی لە مەسەلەن یاری فوتبال و ئەمانە ڕاستی لە قاودانی یەکترینە و هەموویان ئەگرێتەوە بۆ بۆنەوە هەموویان ئەوازان کە نابێ قسە بکەن. بەڵام ئەرزم کرد لە ئاوا شرایەتێکدا کە قوێ قەزاییە فشاری هێناوە کە لەبیرت بێت لە ئەواخری دەورەی ڕیاسەت جمهوریەکە یابوو کە ئەو یەکێک لە براکانی لاریجانی کە چوو بۆ لای مرتەزەوی و اینجا ئەو نەوارەیان لێ کردبوو زەبت کردبوو هێنایە ناو مەجلیس و یانە فشارێکی زۆری فەرامان تۆڵاک تۆڵاکەنەوە لە یەکتر وە زۆر زەعیف یان کردووە ئەم جەناحە زۆر زەعیف و ئەرزم کرد چرا ناو مەجلیس چ ڕێگایان نەدا بەخۆی و کەواتە ئەمیش دەستی داوە بە ئاواکارێکەوە گینا هەموویان خەریکیان شدا. باشە ئەگەر ئێمە وەکو تاوان مەسەلەن حساب بکەین هەر الان خودی ئەحمەدی نژاد بە هیچ تاوانێ نا، فەقەت بە تاوانی ئەوەی ئەو ماڵانەی کە لەسەر پلی زەهاب لە کرماشان لەوانە دروسی کردو دوای چەند ساڵ ئێمە ئیمڕۆ دەبینین بە سەدان کەلکەوتونەتە ژێر ئاواری ئەو ساختمانانەوە خۆی یەکێک لە گەورەترین جەنایەتەکانە کە دەبووە محاکمە بکرایە. سەرفە نەزەر لەوە ئێمە دەبینین هاوکارەکانی سەعیدی مورتەزەوی یەکێ لەو کەسانەیە کە لە جەنایەتەکانی کاهریزەکە بۆ خۆی عاملی قتل و قاتلی زیندانی کاریزەک بووە، حەمیدی بەقایی وەزئیەتی معلومە، مەشایی وەزئیەتی دیسان معلومە هەروەک ئیشارەت پێکرد، ڕەحیمی بۆ هەر کە یەکەمین جێنشینی یعنی جێنشینی یەکەمی ئاغای ئەحمەدی نژاد بووە لە زیندادا بوو، ئەگەر چی دیارە بۆ ئەوانە زیندان وەکو زیندانی کەسێک کاریگرێکی هەژار نییە کە چون داوای حقوقی خۆی دەکا حتا لە زەماوەنی مناڵەکە ئیجازی پێنادەن لە مەرگی دایکە و دایک و باوکای ئیجازی پێنادەن بڵێ جاروبار دێنە ڕۆنە چن لە زیندان و گەڕێنەوە ڕوون و ماڵەکەی خۆیان بارحاڵ ئەمانیشە وەک زیندان زیندان و حەدیقل ناویان دەرچووە. ئیستەکانی ئێوە خوێندنەوەتان بۆ ئەمە چێ کاغای ئەحمەدی نژاد ئابەمنەوە ئەمە سەلم فەرزکەین ئیدعا بکە وا دیارە کارنامەی خۆیان زۆر پاکتر لەوە بێکە کەسانی تر هەیانە ئیمڕۆ لە جمهوری ئیسلامیە. من ئاوای دەبینم کاک محەممەد کە لە ناو هەموو سەرۆک کۆمارەکاندا لە تاریخی جمهوری ئیسلامیدا ئەحمەدی نژاد زۆرتر لە باقیەکەیان لە بەرامبەر خامنەییەوە وەستاوەتەوە. لەبیرت بێ ئەوی یانزە ڕۆژە کەمانی کرد نەچووە ئۆفیسەکەی بۆ کات دەسی لە کار کێشایەوەی تر و ئەوش ئەوە بوو بە باعیسی ئەوەی کە کێشەی دەرونی جمهوری ئیسلامی کە تا ئەو کاتە توانیویان لە خەڵکی قایم بکەن بیشارنەوە ئەلەنی بووەوە و خەڵک تێگەیشتن کە هەموو سەرانی جمهوری ئیسلامی ئەوەڵەن وەک ڕابەری جمهوری ئیسلامی بیر ناکەنەوە
بۆیەش ئەبینی جەنابت کە مەسەلەن لە مێژووی جمهوری ئیسلامیدا هەر کەس کە بووە بە ڕئیس جمهور پاش ماوەیەک زاویە پەیا کردووە هەر لە بەنی سەدرەوە تۆ بیگرە بەلەوە کە مەسەڵەن ئاغای خامنەیی خۆی ببێت بە ڕئیس جمهور غێری خودی خامنەیی و ئاغای ڕەجایی کە پاش دوومانی کوژراو لە بن چوو ئەمانە باقیەکەیان ڕەفسەنجانی ئیسا ئاغای ڕۆحانی خودی ئەحمەدی نەژاد ئەمانە خاتەمی هەموویان زاویان پیاکردووە لەگەڵ ڕەهبەرا بەڵام هیچیان وەکو ئەحمەدی نەژاد نەوەستابوونەوە کە ئاوە عەلەنی بکەنەوە قەزلەکە لە ئەحمەدی نەژاد بەڕاستی مشکلاتێکی گەورەی بۆ جمهوری ئیسلامی لە درێژەی ئەو هەشت ساڵە پێکهێنا چ لە مەسەلەی سیاسەتی ناوخۆییە چ لە سیاسەت لەبیر دەیتر تەزاوەراتی پاش انتخاباتی ٨٨ جەنابت ئێستا ئیشارەت کرد بە ئاغای مورتەزەوی و نەقشێکە لە زیندانی کەهرێزەکا بووی بۆ تەجاوزکردن بەو زیندانیانە و بۆ کوشتنیان و ئەمانە لەبیر تا ئاغای ئەحمەدی نەژاد بە مەسەلە وتی کە ئەمانە خەس و خاشاکن و ئەمانە و بە تەواوەتی ڕژیمی جمهوری ئیسلامی لە بەرامبەر خەڵکی ئێرانەوە قەراردا و تا ئەو کاتەوان ئیدعایانە کرد کە ئێمە ڕژیمی مستەضعەفانین بۆ ئەوانی نەکرد یانی نەتەنها مەسەلەکەی عەلەنی کردەوە ئیختلافەکانی ڕژیمی وەک دوشمەنی خەڵکی هەژار کرێ کار خوێندکار نازانم فڵان جەوان ئەوانە ژنان جوان ئاشکرا کرد و بەدەیان جار زۆرتر ئابڕووی ڕژیمی لەناو خەڵکدا برد لە بواری سیاسەتی خارجیدا لەبیرت بێتر ملهوڕی و سەرسەختی ئاغای ئەحمەدی نەژاد کە وەکو ئەم ئاغای ترامپی ئەمریکا کە ئێستا هەیە بۆ هۆی ئەوەی کە دەیان قەتنامە و تەحریم و ئەوانە بەسەر ئێراندا بسەپێت و ئابووری ئەو وڵاتە سەرەڕای ئەوەی کە پارەیەکی زۆری نەوتی لە دەورانی ئەحمەدی نەژاددا ئەو پارەیە کە لە هی نەوت بەدەست هاتووە بە ئەندازەی هەموو ئەو دەورانە بوو کە ئێران نەوتی پەیا کردووە هەتا بگا بە دەورەی ئەحمەدی نەژاد و سەرەڕای ئەو پارە زۆرە بە بۆن ئەو مەسەلەی قەتنامەوە و تەحریم و ئەوانەوە کە باس کراوە پێشتر وەزعی ئیقتیسادی تێکدا و یانە بەڕاستی ئەو زەرباتە کە ئەحمەدی نەژاد داویەتی بە ئیسلاح کارەساتی بۆ جمهوری ئیسلامی خەڵق کردووە جا ئەوەی کە ئاغای ئەحمەدی نەژاد بە بۆن مەسەلەی ئۆپۆرتونیزمێکەوە فرسەت تەواوی هەلپەرستیەکەوە کە هەیەتی جارێک باسی کورش دەکات جارێک باس ئەکات لە ژنان دێتە دفاع لە ژنان کە بابا ئەوە چیتانە بەسەرەوە کە تاڵێک بووی ژنان بە دەرەوە بێت و ئەم بڕۆن شتی گەورەتر بگرن و ئەمانە باشتە ژنێک لە چکەکەی تۆزێک لە دواوە بێت تۆزێ مووی سەر یعنی ئەمانە هەموو بۆ ڕەهبەرانی جمهوری ئیسلامی بۆ کاربەردەستانی ئەسڵی جمهوری ئیسلامی دەرخست کە ئەم جەناحە زاویە هەیە لەگەڵ چوارچێوەی ئەسڵی ڕۆحانیەتە و لەباری پرەنسیبی و پرەنسیبەکانی فەرقی هەیە و مشکلی بۆ دەمێتەوە کە ئاکامی ئەمانەیە بوو بەهۆی ئەوەی کە ئەحمەدی نەژاد نەهێڵن جارێکی کە کاندید بێتەوە یاکو مەسەلەن ئیتر هەوادارەکانی نەتوانن بچنە مەجلیس پێشتر ئەگینا کاک محەممەد ئیفشاکردنی دزی لاریجانی یا هەر کەسێکی تر لە هەر نەزامێکدا لە تەحلیلی نەهاییدا دژی یەک نەفەرەوە دژی کلی سیستمەکە و بناغەکانی سیستمەکە ناتوانێت بەتایبەت ئەگە مەسەڵەن ئەو نەفەرە بدرێ بە دادگا خۆ تەئسیری ئەوە موسبەتە موفیدتر ئەبێت یانی پاک و خاوێنتر کاتەوە سیستم کەواتە کاک محەممەد چکۆلەکردنەوەی جەناحی ئەحمەدی نەژاد چ لە مەجلیس و پێشگری لە کاندیداتوریەکەی خۆی ئەمە پێش ئیفشاگەریەکانی بووە کە ئەم دواییانە لە دژی ئاغای سادقی لاریجانی مەسەڵەن دەستی پێکردووە ئەمانە و ئەم ئیفشاگەریە نەتیجەی ئیقداماتی ڕژیمە بۆ مەحدودکردنەوەی ئەحمەدی نەژاد جا بۆچی بە ئیسلاح مەحدودکردنەوە بۆچی لەبەر ئەو شتانەیە کە عەرزم کرد لەبەر ئەوەی کە ئەو هەموو هەزینەیە بە قەولی ئاغای باهونەر کە مەسەڵەن باسیەکات کە خولخاندوویەتی بۆ ئەم نیزانە کەواتە لەبەر تایبەتمەندی گەلی شەخسی ئەحمەدی نەژاد کە شەباهەتی عەرزم کرد بە ترامپەوە هەیە و ئینسانێکە کە قابلی پیشبینی نییە و ڕژیم بەڕاستی نایەوێت هەوساری حکوومەتەکەیدا جارێکی تر بەدەستیەوە بەدەستی ئەوە بدات و شەڕەکە لە ڕاستیە لەسەر ئەمەیە
لسر مسئله دزی و اینا عرضم کرد هموی هم توافق یعنی که ماجرای دزی و اوانه اولا نیلین دومن لبر چی؟ لبر وای که هموی هم دخیلن ترالا هموی هم بشدارن دو دزی و شترالا اویا جا اما دبینیم که دکتور لهر مقطع اگده مثلا به تایبل دوران انتخابات ده ایسه انتخاباتی مجلس شورا به انتخاباتی نظرم ریاست جمهوری به یا لمقطع کابه که یکی که اندست خواهد سر کل کی اوی تریان اما دبینین یک ترین افشاده کن هر ایستا رئیسی قوه قضایی آقای لاریجانی دلی او قصانه و او کارانه که احمدی نژاد کردویتی خیانت به جمهوری اسلامی و صرف نظر لوا معاونی قوه قضایی زور خرابتر لوی پیداله پیداله احمدی نژاد لاتا احمدی نژاد کسی که کلبر چاوی خلق بیزراوا کلمه لات بو احمدی نژاد بکار بردن انسان دبی بگره تو احمدی نژاد محبوبی آقای خامنه ای لجریان انتخاباتی ساری هشتا و هشتا احمدی نژاد یکی لو کسانه بو که آقای خامنه ای دلی دن نظری او به نظری من زور زور نزیکتره ولا تواوي تولي 8 دوراني احمد نجاد دا كرياسه الجمهوري با هدبوا هيش كسنه يراوا لعلي احمد نجاد سب كان شنكم محبوب يا غي قامني بو ايا ام قسانا واوي كبي دليلات توهين يا حد يقل شاني اغي خامنئي ناغري توا واگر کسی کی تر لجگی احمدی نژاد او نو عرفتاری کرده او قسانی کرده ندگیرا زندان ندکرا و یا اینکه به اتهام او که مفسد فی الارض یا توهینی بر رهبری کردوا یا توهینی به کسانی که بر حال دولت مدار کردوا محاکمه ندکرا و سالها لزندانا ندماوا هوی چیه که است احمدی نژاد دگره ولا تشخیص مصلحت نظام شداد نشه ولا پال آقای خامنه‌ای شایه و یکی چی پناو کرد لا تک که آقای رئیس قوی قضایی پیداله هویکه اویکه اگر خمینی ارزم کرد پیش اگر خمینی تئوریسین جمهوری اسلامی احمدی نژاد مجری سیاستکان جمهوری اسلامی هر لیکم روژکان ام رژیم و دوره که دیاری دانشجویان خط امام دا بو و مسئله سفارت امریکا او انا اگر لبیرش به دواتر مثلا شارداری کلان شارکانی که از کرده و دوای او دو دوره رئیسی جمهوری بو 8 و هر واکه افرموی لبیر معنا خامنه ای اود نظری احمدی نژاد به منو نزدیکتر از نظری آقای رفسنجانی و عزم کرد پیشتر هر است ارجنتین خوازیاری گرتنی احمدی وحیدیه که وزیر دفاع احمدی نژاد و ایت نقشی باقیه که یعنی امجرا مسئله آقای مرتضوی یعنی امانه دوریان ابو اجرائیات و مسئله شکنجه و کشتن و چوزانم تروری دا مخالفان و لهمو امانه نقشیان ابو وزنه کی هیل جمهوری اسلامی جا براسی صادقی داری جانی مسئله که اویه که علنی کردنوی نهین یکانی رژیم بخیانت دزانه چون اگینا جوادی آمول آقای داری جانی آمولی داری جانی صادقی داری جانی ایتوانی جوابی که هبه توجیه افکاد بو اوی که بو چی مثلا 63 حسابی شخصی هبوا و سودکه مثلا اینکه بو ایتوانی اوانه توجیه که ایتوانی بله که او ارزوزویه لأطرافی قوم که تاپوک راو مثلا بو فلانه یا ایتوانی توجیه که مثلا وارداتی دوا و درمان بشه و انحصاری لبرچی بوا مثلا خانواده که خوی و دورو برکان مثلا ایکن و امانه یا مثلا جاسوس کنی چکه یا کارچاخ کن بونی برکانی که احمد اینجا دشاره بکه ایتوانی همو اوانه و اتوانی همو اوانه خود دزانی امانه استادی توجیه و درو کردن و تقیه و اوانه مسئله که اویه که اوی که آقای مصباح یزدی علیت که احمدی نژاد دا انحراف دبینم و دواتریش که آقای باهنر است علیت که به اصلاح نامان و نیه که ناتوان بید رژیم لدستگیر کردنی آقای احمدی نژاد یا ام نفران وکو ام سی کسا که منظوری احمدی نژاد و بقاییو آقای اسفندیار رحیم مشایی چون بلام نایه به هزینه که تر به تسر دستی نظام
مەسەلەکە ئەوەیە کاک محەممەد کە ئەحمەدی نژاد لە دایرەی کەسانی خودی نیزام چووەتە دەر خەتی سوورەکانی شکاندووە چووەتە دەر بەم مەسەلەی علەنیکردنەوە عەرزم کرد هۆیەکەشی چییە هۆیەکەی ئەوەیە کە لە ئەوان خوازیاری ئەوان لە دەسەڵات دابن نیزامیش ناتوانێت ئەو شتە تەحەمل کات و چۆلە بوونەتەوە ئەو جەناها لە ناتوانی و عەجزێکا کە هەیانە پەنایان بردووە بۆ ئەم شتە بەڵام سەرەڕای ئەوە کە چۆلە بووەتەوە ئەمانە ئەوەندە وەزنی هەیە کە هەروەها کە ڕەفسەنجانیان تەحەمل ئەکرد کات و مرد و بەو شێوەیە مەسەڵەن خنکان یان فڵان ئەوانە کە کەس نەتوانێ هەروەها کە مەسەڵەن ئاغای ئەژەیی مەسەڵەن ناوی بردووە لە دوو کەسەوە لەم جەریانی ئەو 3000 ملیارداوە ئەو زیەت گەورەیە فەسادە گەورەیە ئەڵێ ناو لە میم میم و میم ڕێ ئەبات کە گۆیا میم میم ئاغای مەسعودی مەوحیدیانە کە ئێستا بە وتیان فوتی کرد بە ئیستی قەلبی و حازریش نەبوون کاڵ بۆ شکافی بکەن زان بۆچی مردووە ئەم شەخسە ئەوێ تریشان ئاغای موحسینی ڕەزاییە یعنی تۆ بزات هاسەرانی ئەسڵی کە ئەم موحسینی ڕەزایی تر دەور و جایگای ڕۆشنە چییە لە جمهوری ئیسلامیایی تر ڕەئیسی سوپای پاسداران ئێستا لە مەجمەعی تەشخیسی مەسلحات فڵان خۆت دەزانی چەند دەورە کاندیدی ریاست جمهوری جا ئەوەیە ئەحمەدی نژاد بەڕاستی بە قسەکردن لەسەر ئەم شتانە بە ئەو مەسائلەوە وا تەرحی کرد بەوش ئەو خەتە ئەو خەت هێڵە سوورەوە هەیە هەیانە و نابێ بی بەزێن بەزانتویەتی کەواتە لە چوارچێوەی کەسانی مۆرەلی ئەعتەمادی جمهوری ئیسلامی دەرچووە و مەجبورن تەحەملی کەن تا بزانن دواتر لە چۆن چۆنی سەری بکەن بەژێر ئاودا مەسەڵەن کارێک بکەن کە بالاخەرە زۆر هەزینەی نەبێت بۆ نیزام و لە یەخی خۆیانی بکەنەوە ئەمە بۆ زۆر کەس پرسیارە هەر الان خامنەی هەمیشە و دائیم لەو جۆرە مواردانەیە دەخاڵت دەکات مەسەلەن هەر ئەوەی کە تۆ باست کرا ئاغای خاوەران کە وەختە 3000 ملیارد دۆلاری بر بۆ کانادا و ڕووی و الان لەوێ سەرمایە گوزاری پێوە کردووە ئاغای خامنەی فۆرەن دەنگ هاکوتی زۆر کەشی مەدەن ئەوەنەی تر لەسەر ئەو شتە مەڕۆن باسی مەکەن الان ئیمڕۆ ئەم ماجەرا دەبینین لە سەر تۆرە مەجازیەکاندا ئەحمەدی نژاد قسە دەکا حەمیدی بەقاعی قسە دەکا مەشاعی قسە دەکا یعنی وهای لە هاتووە ئەلان بۆتە گاڵتەجاری هەموو کەسێک لە ئێراندا هۆی چییە کە خامنەیی لێرەدا بێدەنگە و کەمترین ئیسهار نەزەرێکی لەم بابەتەوە نەکردووە جا خامنەیی بەئێستا قسەی چی بکا ئەگەر زۆر قسە بکا لەوانەیە بەڵگەی دزی خۆی و کوڕەکانیشی بکرێت سەروەتی دەیان بلیۆنی ئاشکرا بکرێت 33 بلیۆنی 33 ملیاردی ملیارد دلار تا ئێستا بێجگە خۆی و ڕەجایی هەروەها کە وتم کە زوو کوژرا هەموو ڕەیس جمهورێک لە جمهوری ئیسلامیە پاش ماوەیە کەوتونەتە ئیختلاف لەگەڵی چونکو کابرایەکە بە ئیسلاح مشکلە ئەنێتەوە یەکدەندەیە ئەڵێ ئەبێ ئەم خەتە بێت و ئەمانە و تووشی مشکلە بوون لەگەڵیان جا بەڕاستی زۆر زوو نایەوێت بێتە مەیدان تا ئەو جێگایە پێی دەکرێت هەمیشەش هەر سیستمی وا بووە ئەگەر لە بیرت بێ لە هەر مۆرەدێکدا لە هەر بوحرانێکدا لەگەڵ هەر ڕەئیس جمهورێکدا کە تووشی کێشە بووە ئەمانە پاش ماوەیەک هاتووەتە مەیان وینی کردووە هەر کامێکیان تۆ ناویان لێبنی بەو شێوەیە و بەهەرحاڵ ئەمە یەک ئامل کە باشترە کە جارێ زوو نێتە مەیان ئەوە مسباحی یەزدی قسە بکا چوزانم کەسی وەک باهونەر قسە بکا ئاغای بەئیسلاح ئەژەیی بێت مەسەڵەن شتگەلێ بکا بەشم کارێ بکا بێدەنگیان بکا جا ئەگەر نەکرا اینجا لەوانەیە خۆشی بێتە مەیدان ئەمە یەک ئامل ئاملی دووەم بەدەیان بحرانی سیاسی هەر ئێستا بەرەوکی ڕژیمی گرتووە و بەڕاستی خامنەیی نایەوێت یەکێکی تریشی پێ زیاد بێت خۆت دەزانین لە چوو بحرانێکی سیاسی گەورەدا ئێستا تۆفانیدا ئێستا خەریکم دەژن هەوڵ دەدرێت تا ئەو جێگایە بکرێت بە تەوافوقاتی نهێنی و ئەمانە سەری دێزەکە بنێنەوە و نەهێڵن بێتە بحرانێکی سیاسی قوتر وەکو ئەوەی ساڵی 88-89 کە هێشتاش هەر بەرەوکی بەرنەداوە دیارە ئەگەر ئەحمەدی نژاد درێژە بدات بە ئیفشاگەریەکانی
و او کسانه واکو فرمو مشایی و بقایی و امانه اینجا خامنه ای دیتا میده و اگرچی عرضم کرد تا ایسته کسانه وقت مصباح یزدیوانه هنیان کردوا که مثلا من لاحمدی نژاد انحراف دبینم همو امانه خریکم لواقع پیلن بدن با با کوتوشی مشکل نبی که ایتر مجبور و با هنر سریح ترخ صفقه ایتی باب دیان مسئله نوانیه که ایمت نظام توانایی اوی نبی که ایو بیدن کاتو بتانگری خو اتوان بیان خنجر حبسی خانگی ایتر و كواتا اخر مساله كتير هيا من لتكميل سكاني جناب تا دبي بلم اگر لبيرد بي احمدي نجات كاتي خوي كشي كي لقل خامنه يا پياكر كبو ماوي ديا يانظر روز نتو سري شكي يشكي تاتيل كدو لبالو دانش دو اي قراو هاتوا وهر لتولي او مدتي شاباز لسر او بو كبري اسنادي ساد ما اطلاعاتي بارحال للا هيا كأمانة زور شدي فشاكا مثلا نمونيق لو انا كباز ذكري الان مجتبای خامنه‌ای لشرکتی که آلمانی 2.8 میلیارد یورو پولی ورگرت و کور رشوه و گویا او سنده لدز احمدی نژاد ده اپید وانیا که اگر خامنه‌ای دنگ به بشک لوشتانه که احمدی نژاد رنگ به بوجوره که دیلن معلوم نیا واقعیه یا فقط بلوفه لیددن امانه لی اختیاره افشای بکت عزم کر اصلا یکمین عامل اویا جو عزم کر خامنه ای جام اصلا چی پی اوتری چون کو اگر قصه کات سره لوانه چون ام کابرای کابرای که غیر قابلی پیش بینیه کابرای کی سرسخته کلخره و راسی و کو ترامپ لنکاو ابینی استا گناد به هیچ و دنیو پیره بو چون زنم من لاینه کی هر این فیسبوکی داینابو که خلقی نبسا قصه یکر با جماعت جنو آنه که مثلا دانشت بون که من هیچ کینه کم نکرد و خوم لوانه خوشی به اصلاحات و شخص چون کاک محمد اما لنظام جمهوری اسلامی یا نامه وی سباسه که من دور طولی بم په کسانه کن براسی معتقدن با اوشتا رنگ به ام کابرایا یکی لو انسانش او لو لوانه به که زور به تندی چوه تجهری هرچند شکل و دانیا هرچند کسانی که دلیم که خوشی و کرکانیش و امانه زیان کرد و امانه و بلگه لسریان و قطعا رو اکرد بلام شکل و دانیا یک اکلو هویانه که آقای خامنه ای به دن ماوتا و تا استه سر رای ام همو زبر و اکو احمدی نژاد با تایبت لم دورا داویه لرژیم او یک اک دترسه که هی خوشی افشاف کاد و ای کرکانی دوهم او یک او قصانه که پیشتریش کردویه تیتر که احمد نژاد پیمون زی کومانه جا چه آبروی کیده چه این کابرا تو تا دو نیواته بود امرو چون علی بو جوره یا جا براسی ارزم کر حول ادن مثلا است آقای باهنر دلیت که ام کاران و ام سه نفر ایکن یعنی احمد نژاد و بقایی و مشایی علی خریکن هاوار اکن بخال دن ورن بمان تاکو هزینه که تر بخلیت سر دستی نظام و این جعالیت که مسئله او نیه که لناتوانی نظام و نیه بلام ابه ایما اوالی ابه روالی که ابه منطقی که ابه و آقلانه به دست گیر کردنی امانه یعنی خریکن ام تهدید و امانه هم دست به کردو و بشت و بیدنگ دن اگر هر بیدنگ نبه قطعا به نظری من ای خنجر مسئله وکو او آنیتر وکو او که مهندس موسوی و او آنه این خنجر حبسی خانگی و اوشتانه و اگر تنانه زور تریشی پیپچه اینجا مثلا یک دو نفره که چنده اعدام کن و که بدنگی بکن بلام دست نتوان زورتر بو خوی ببن چون که اویش اونده اقلی هیا که او بلگانه و اکو پیتی تنها بلای خوی او بجه نهشت بی و بشه که اصلا لدست رسی اوان خارج کرده و که اگر هاتو دستیان بو بر اینجا بتوانی اوانش افشاب کرد یعنی رژیم گیری کرده و براز وکو گردو که کرنوی برحال بحث کمه پیدوای احمدی نژاد ایوه اما به شیوه که تر فریوی خلکی عامی بده چون که یک واقعیت موجوده اوی جوه که لنیو اقشاری
بێ سەواد یا کەم سەوادی جامعەیە بە تایبەت لە دێهاتە بەدانی ئەم یارانەیە کە دەیدا بە خەڵک تا حدودێک نفوذی هەیە لە قسمەتەکەی دەرەوە. ئایا پێت وایە دەیهەوێت دیسان بنەوعێک فریوی خەڵک بدا بەم نەوعە ڕفتارانەی کە دەیکات وە داهاتوویەکی تر بۆ خۆی ببینێتەوە یا مەبەست چییە ب لە قەرە لەمان لەم کارنواڵی کە بە قەولی خۆی وەڕێ خستووە؟ پێم وایە گریانە بۆ بەش ئەوە دژە حملەیەکە کە ئێکات بۆ ئامولی لاریجانی کە هێرش بۆ سەر جەناحەکەی کۆتایی دەدێت. مەبەستی ئێستراتیژییکی ئاغای ئەحمەدی نەژاد و هاوڕێیانی هاتنەوەیە بۆ مەیدانی سیاسەت و بەدەستەوە گرتنەوەی دەسەڵاتە. ئەوە شتی نهاییانە، ئەوە هەدەفی ئێستراتیژییکیانە. جا ئەو ئێستراتیژیە لەگەڵ بەرژەوەندی ئێستراتیژییکی ڕژیمدا ناخوێنێت. ئاشتی ناپەزیرە ڕوا کە باسمان لێەوە کرد بە بۆن چیەوە بە بۆن ئەو ڕابرد و هەشت ساڵە و وابوویەتی ئەو هەموو بحران و ئەوانە چ لە زمینە شتی سیاسەتی خارجیە چ لە مەسائلی داخلیە خوڵقاندی بۆ جمهوری ئیسلامی کەواتە نایانەوێ. یانێ ڕژیم بە هەزار حاڵتوانی و قراردادێکی ئەتۆمی ئیمزا بکات و تا ڕادەیەک فشاری تەحریمەکان کەم بکاتەوە لەسەر خۆی و بەڕاستی نایەوێت بیانوو بدات بە دەستی غەربەوە بە تایبەت لە دۆرانی حوکمڕانی ئاغای ترامپدا کە خەتەرەی شەڕێکی نظامی هەیە لە دژی ئێرانە. کەواتە گەڕانەوەی ئەحمەدی نەژاد بۆ دەسەڵات واتە گەڕانەوەی شعاری نابودی ئیسرائیل، شعارگەلی بێ ناوەرۆک و تووخالی دژی غەرب، ملهوڕی یەکدەندەگی دژی غەرب، ئەو ڕەقابەتە ئیقتصادی وا پەلیە بکا مەسەڵەن چوو لە ڤێنزوێلا ئەوانە ئەو سەرمایەگوزاریانەدا بەشی نەوت و ئەوانە ئێکرد یا مەسەڵەن چوزانی سەنایەعی هەوایی یا ئەو جۆرە شتانە و مشکلە بۆ غەرب بنێتەوە و درێژەدان بە مەسەلەی پشتیوانی لە تەرۆریزم و تونترکردنەوەی ئەم مەسەلە کە ئەحمەدی نەژاد ڕێک بەوە پێناسە ئەکرد. ڕژیمی جمهوری ئیسلامی و ئەم جەناحەکە لەسەر کارە ئاغای مەسەڵەن ڕۆحانی و ئەمانە توانیوانە تا ڕادەیە کۆنترۆڵی بکەن ئەوزاعەکە و نایانەوێت بەڕاستی جارێکی تر دیسانەوە کۆسپێکی تر و کۆسپەلێکی گەورەتر و مەسەلەی خەتەری نظامی ئەوانە. من وا ئەزانم کاک محەممەد ئەم جەنبەگەلەیە کە ئەهەمیەتی هەیە و ئەتوانێت مەسەلەی حەیات و مەماتە بۆ جمهوری ئیسلامە و دیارە ئەو شتانە خۆ ناتوان بەو جۆرە باس بکەن. ئەوان دێن چۆن باسیەکەن مەسلەی دزیکردن و مەسلەی جودانم ئەو شتانە دێنە ڕوو چون ناتوان باسی ئەسلی مەسئلەکە بکەن بۆ خەڵک. وەختی باسی ئەسلی مەسئلەکە بکەن اینجا خەڵکی تر ئەو تابووە ئەشکێت لەبەر چاویان و هێرشەکەنە سەر جمهوری ئیسلامە. کەواتە بە ئاسانی ناتوانن سەری ئەحمەدی نەژاد بکەن بە ژێر ئاودا لەبەر ئەو بەڵگانە واکوپێتی چونکو زۆر ئاشکایە بەڵگەی زۆر زۆر تری پێەیە هەم لە دژی لاریجانیەکان و هەم کەسانی تر لە جمهوری ئیسلامیا و بە قەولی جەناب هەم لە دژی خودی ئاغای خامنەیی و کوڕەکانە. کەواتە فعلەن ماوەتەوە من ئەرزیابیم ئەوەیە کە ئەگەر درێژە بدات بە ئەم کارانە واکو کردیەم تەبلێغات و ئەوانە واکو کردیەم مەسلەی حەبسی خانەگی لەبەردەستیە ئەبێت ئەگەر نایگرن و ئەمانە کە ئەرزم کرد نایگرن مەسەڵەن دیخەنە زندان چون لەوانەیە اینجا خەتەرە ئەوە بێت ئەوەی فشاگەری بکات، بەڵام بە شێوەیەک دەرەجەیەک لە حەبسی خانەگی کە بێدەنگی بکەن و ئەمانە بەو شێوەیە زۆرتر زۆر ئەبێ بە دەست بە ئەساب شن بە ڕێی جمهوری ئیسلامی چونکو بەڵگەنامەیەکی زۆر چوزانم تاریخچەیەکی زۆر لە دزی و ئەوانە لەژێر دەستی یا هەشت ساڵ سەرۆکۆماری بێساح ڕێی جمهوری ئەو وڵاتە بووە مەدرەکی هەیە لیان و گیرێکیان کردووە. ئەرزم کرد بحرانێکی سیاسی زۆر زۆر کەموێنە لە مێژووی جمهوری ئیسلامیایە لە سەد شوێنەوە سەری تێ کردووە. چاکو ئایا ئیتر ئەتوانێ جمهوری ئیسلامی لەژێر ئەم هەموو بحرانە خۆی بەساغ بێتە دەریانە ئەبێ بوێسین و ببینین. ئاخوندی شێعەن نیشانی داوە کە توانای هەیە بە درۆکردن بە کەڵەک و کلوک و ئەمانە توانیوە لە ئەم مەرحەلەوە تا ئەو مەرحەلە وەکو پشیلە سەد گیانیان هەیە بەڕاستی، بەڵام بارحاڵ
بحرانەکان زۆر شەدیدن لە لایکەوە خەتەری هێرشی نزامی و دەرگی نزامیەتەک ئەمریکا بحرانێکە ئێستا هەیە لەگەڵ وڵاتانی عەرەبیا اینجا ئەم هەموو ئیسەی نداخلیەشیان کە هەیە ئایا بتوانێ خۆی نەجاتدا و دیسان دیس بەساغ بێتە دەر ئەبێ بوێشین و ببین من زۆر سپاس دەکەم بۆ بەشداری لەم بەرنامەیە ئارەزووی سەرکەوتنت بۆ دەخوازم و زۆر زۆر سپاس بینەرانی خۆشەویست لێرە داهاتینە کۆتایی بەرنامەیەم حوتۆمان کە وتووێژێک بوو لەگەڵ دکتۆر محەممەدی ڕەحیمی لەسەر مەسەلەی هەراوهوریای تەبلیغاتیە کە لەم ئاخریانەدا ئاغای ئەحمەدی نەژاد وە ڕێکس بوو لێردا ڕۆژێکی خۆش بۆ هەمووتان بە ئاوات دەخوازم تا بەرنامەیەکی تر هەر بژین بە خۆشی و بەشادیش